دانڵد ترامپ ڕۆژی شەمە بە بۆنەی شکستپێهێنان بۆ یاسایی کە قەیرانی کۆچبەرانی کرد بۆ ئامانج لەسەر سنووری ئەمریکا و مەکسیک ئاهەنگی سەرکەوتنی جێڕا. هاوکات بەڵێنیدا ئەگەر دووبارە هەڵبژێردرێتەوە لە یەکەم ڕۆژی دەستبەکاربوونیەوە هەڵمەتی سنوورداشکردنەوەیکی بەرفراوان ئەنجام دەدات. با لە بیرمان نەچێت کام هەفتەیە سەرکەوتنیی گەورەی دیکەمان هەبوو کە پێویستە هەموو پارێزگاران ئاهەنگ بژێڕن. ئێمە پرۆژە یاسا کارەساتبارەکانی کرانەوەی سنووری جۆ بایدنمان تێکشکان. مایک جۆنسۆن سەرۆکی ئەنجومەن کارێکی زۆر باشی کردو، هەموو گروپەکە کاری زۆر باشیان کرد لە کۆنگرێس. ئێمە تێکمان شکاند. ئەمریکامان لە خیانەتێکی ترسناکی دیکەی بایدن ڕزگار کرد، چونکە بەهەرحاڵ پێم وانییە ئەو بزانێت چ کارێک دەکات. مەرجی پرۆژە یاسایی دوولایانە لەم هەفتەیەدا لە ئەنجومەنی پیرانی ئەمریکا تیشک دەخاتە سەر دەستگرتنی ئاسنینی سەرۆکی پێشوو بەسەر پارتی کۆماریەکان، هەرکە ئەو بە پەرۆشە بایدن بێبەشکە لە سەرکەوتن بەسەر پرسی کۆچدا. لە ڕۆژی یەکەمدا هەموو سیاسەتێکی سنووری کراوەی ئیدارەی بایدن کۆتای پێدێنم و گەورەترین ئۆپراسیۆنی ڕەوانەکردنەوەی ناوخۆیی لە مێژووی ئەمریکادا دەست پێ دەکەین. هیچ بژاردەیەکی دیکەمان نییە. لە ژێف شارەکانی ترامپدا کە دەیەوێت لاوازی هەستپێکراوی بایدن لە بواری کۆچدا بقۆزێتەوە، وا دیار بوو یاسادانەرانی کۆماریەکان بڕیاریان داوە کە پێیان باشە تا دوای هەڵبژاردنەکانی مانگی 11 هەر چاکسازێکی سنوورەکان بوەستێنن. بەڵام سەرۆکی ئەمریکا جۆ بایدن ئەو پرۆژە یاسایە بە گرنگترین بابەت ناودێر دەکات. ئەنجامی ئەم هەموو ماندووبوونە ڕێکەوتنێکی دوولایەنەیە کە نوێنەرایەتی دادپەروەرترین و مرۆییترین چاکسازی دەکات تا ئێستاکە لە سیستەمی کۆچبەریمان. بۆ ماوەیەکی زۆر و سەختترین کۆمەڵ چاکسازیە بۆ زامنکردنی سنوورەکان. لە ئێستادا هەموو ئەماژەکان ئەوان کە ئەم پرۆژە یاسایە تەنانەت پێشکەشی ئەنجومەنی سنات ناکرێت. بۆچی؟ بەهۆی دانڵد ترامپەوە. چونکە دانڵد ترامپ پێ وایە لە ڕووی سیاسیەوە بۆ ئەو خراپە، بۆیە نایکات. هەرچەندەمە یارمەتی وڵات دەدات، بەڵام ئەو ئەمە ناکات. بەڵام ترامپ یەکەم هەڵمەتی سەرەکی سەرۆکایەتەکەی کە دروستکردنی دیوارێکی زەبەلاح لەسەر سنووری ئەمریکا و مەکسیک لەخۆ دەگرێت بۆ ئەوەی ببێتە ڕێگر لە بەردەم هاتنی کۆچبەران، هاوکات پرسی کۆچ هەر لە ئێستاوە بۆتە یەکێک لە بابەتە هەستیار و بەهێزەکانی هەڵمەتی هەڵبژاردنەکانی سەرۆکایەتی ئەمریکا. ئاسۆ جەبار، دەنگی ئەمریکا.